بنای خوای گەورە و میهرەبان، خوێنکارانی عزیز، ببوورن بەهۆی پچڕانی هێڵی ئینتەرنێتە و دیارە گۆرانیەتە. بەڵام لەو کاتێکی کە ئەم خۆپیشان دانوشتە ڕووی داواستەکەم هەندێک جار ئینتەرنێت دەبڕێت، جارێ دەست ناکەین بە لایڤ تاکو و نەبزانین خوێنکاران لە کۆمێنتە بنووسن تاکو ئایا بەباشی ئەگات پێتان یان هیچ کێشەیەك لە دەنگا هەیە لە سوورایە هەیە بۆی کەدای دووبارەکردنەوە ڕوونەدا چووکە ناڕەحەتە. ئێوەستا پێمان بڵێن هیچ کێشەیەك هەیە لە ئینتەرنێتەکەیە؟ باشە، دەست پێ بکەین. یانی باشە، بەناوی خوای گەورە و میهرەبان. خوێنکاران، ئەگەر شتێکی وا هەبوو پێشتر ئاگادارم بکەنەوە تاکو لە ڕێگەی کۆمێنتەوە، تاکو بتوانین بوەستێنین لەبەرەوەی کە بە تەواوی ئێمە ئەمانەیە بگاتە دەستەوە. باشە، هیچ کێشەیەکیان نییە. باشە، زۆر چاکە. لای خۆتان شیری بکەن بۆ هاوڕێیان، بۆ خوێنکارانی تریش. لقیبی ئەمشەو باز لە جوڵەی تەنە هێنراوەکان ەکەین، بەڵام لقی بایەکەی چکە لقی ئەلفەکەی بەگشتی ئاسان بوو کە دوێشەو باسمان کرد. لقی بی بریتە لە جوڵەی تەنی هێنراو بە گۆشەیەکی دیاریکراو کە کاتە لاپەڕە 58ی کتێبەکەت و لاپەڕە 83 مەزەمەکە دیارە بۆ خوێنکارانەی کە مەزەمەی من بەکارێن. جا باز لەوە ئەکەین ئەڵین تەنێ کاتێک کە ئاهاویش دێ بە گۆشەیەک بۆ نە بە گۆشەی سێتا خێراییکی سەرەتایی هەیە ناوی ڤی ئینیشەڵە. ئەم خێراییە شیتەڵەکەین بۆ سەر تەوەرەی ئێکس لەگەڵ تەوەرەی وای. بۆچی شیتەڵ یەکەین؟ لەبەرەوەی ئەم خێراییە لارەواتە نەکەوتۆتە سەر تەوەرەی ئێکس و نەکەوتۆتە سەر تەوەرەی وای، بۆی شیتەڵ یەکەین بۆ سەر تەوەرەی ئێکس و وای. باش، ئەنجا ئەم تەنە بەرەو ئێرەوە دێت دیارە لێرە شا بۆن مناگەتێ لێرابیکێ بە دوو بەشەوە خێرایی ئێرەی هەر یەک شتە ئەگادار بەی سەر تەوەری ئێکسی ڤی ئێکس هەر ڤی ئێکسە ناگۆڕێ. بەڵام ئەگەر دیقەت بەی ڤی وای بە کورتتر دروستەکەین، مانە وایە خێرایی بە ئاڕاستەی تەوەرەی وای وردە وردە کەمەکە. دوای هەر چرکەیەک وردە وردە خێراییەکەی چی لە یەک کەمەکە ڤی وای، بەڵام ڤی ئێکسە خۆی ئەمێنێتەوە تا ئەگاتە بەرزترین خاڵ. لە بەرزترین خاڵە ڤی ئێکس هەر ڤی ئێکسە وەکو خۆی ئەمێنێتەوە. بەڵام لێرەیە ڤی وای مان چەنە؟ ڤی وای مان سفر. کاتە ڤی وای فاینەڵ ئەکاتە چەند؟ ئەکاتە سفر. کاتە ئەم تەنە لێرەوە کاڵمانداوە لە بەرزترین خاڵە، لە بەرزترین خاڵە ڤی وای سفرە. تەنها چیمان هەیە؟ تەنها ڤی ئێکس، چونکە ئەم تەنە بە ئاراستەی وای ئیتر جووڵەی نییە، تەنها بە ئاراستەی ئێکس جووڵەی هەیە. باش، ئەنجا لە خاڵێکی ترا ڤی ئێکس هەروە خۆیە نووسمەوە، چونکە ئەو گۆڕانکاری بەسەرانایە. بەڵام ڤی وای وردە وردە ڕوو لە زیاد بوونە دیسان، ڤی وای وردە وردە زیاد دەکاتەوە کات بەرەو خوار. بێگومان بە نیشانەی سالب ئەوە دوای لە حساباتە سالبی بۆ دامین. بۆ نمونە بێت ئەم خاڵە ڤی ئێکس هەروە خۆیەتی، بەڵام ڤی وای وردە وردە چی لێهاتووە؟ زیایی کردوتەوە. لە کۆتا خاڵە ڤی ئێکس هەروە خۆی هەر ڤی ئێکسە، بەڵام ڤی وای چی لێهاتووە؟ بێگومان زیاتری کردووە. باشە، کەواتە لەم کاتەیە ئەزانین جوڵەی ئەم تەنە هاوێژە لە خاڵی سەرەتاوە تا خاڵی کۆتایی کۆمەڵە گۆڕانکاری لە ڤی وایە ڕوەدا، بەڵام هیچ گۆڕانکاریەک بەسەر ڤی ئێکسە ناهێت. باشە، هەندێک زاراوە و هەندێک تایبەتمەندی هەیە کە لەسەر ڕەسمەکە پێویستە لێی فێربین. لەم خاڵەوە تا ئێرە کە پێی ئەڵێن هێمای چی بۆ دانێن؟ هێمای ئاڕی بۆ دانێن. زۆرترین لادانی ئەو تەنە لە خاڵی هەڵدانەوە تا کۆگاتەوە سەر بابڵێن ئاڕاستەی هەڵدانەکەی، بۆ نمونە لە زەویەوە بگاتەوە زەوی، لە سەربانەوە بگاتەوە سەربان، بگاتەوە حاڵەتی خۆی، ئەو شوێنەی خۆی. ئەم لادانە زۆرترین لادان پێوتێ ئاڕ. باشە، یعنی ڕێنج هایتەکەی گواتە زۆرترین بەرزی کە ئەم تەنە بیگاتێ بریتێ لە ئێچ، هێمای ئێچی بۆ دانی، یا بریتێ لە هێمای دەلتا وای. زۆرترین هەر یەکمانە هەیە بڵێ ئێچ یەکسەر یانی ئەزانی، یانی دەلتا وای زۆرترین. پاشان
بێگومان ئەم تەنە کە بەرەو سەرە ڕوا کاتێکی بریتیە لە دەل تاتی یەک واتە کاتی یەکەم تاکوگاتە بەرسین خاڵ لە کاتی گەڕانەوەشا کاتێکی پێچێ بریتیە لە دەل تاتی دوو بێگومان ئەو کاتی کە ئەم تەنە ئەیوێ تا لە خاڵی هەڵدانەوە ئەگاتە بەرسترین خاڵ کە دەل تاتی یەکە ئەکاتە ئەو خاڵی ئەکاتە بڕی ئەو کاتی کە تەنەکە ئێوێ تا لە بەرسین خاڵەوە ئەگاتەوە کوێ ئەگاتەوە خوارە و کاتە ئەکاتە دەلتاتی دوو کاتە لەم بارەیە ئەزانین دەلتاتی یەک ئەو کاتێکی خانێت تەنەکە بۆی لە نزمترین خاڵەوە بگاتە بەرسین خاڵ ئەکاتە ئەو کاتی کە پێویستە لە بەرسین خاڵەوە بۆی بگاتە چەند بگاتە خوارەوە اوکی جالب ما لم بشه سپاس بو توش جالب بزنیم پولی انزا طابه بخیر و خوش ایشالله دش قصه یک لیقی باش کاته استا ام تنه من حال داو بسر و حتو تو بخوار او کاتی بو ایره لم تنه پیسی تا زورتین خال اکاته تا زورتین برزی اکاته او کاتی لزورتین برزی و تا دا بازه تو برو زیواته دلتاتی یک و دلتاتی دو چین دلتاتی یک و دلتاتی دو یەکسان پاشان ئەمێنێتەوە سەر یاساکان یاساکانی جووڵەی تەنە هاوێژراوەکان دیارە سواز بۆیەوەش دیارە یاساکانی جووڵەی تەنە هاوێژراوەکان بە گۆشەیە گۆڕانکاری بەسەر هەیە یاساکانی چی جووڵەی تەنە هاوێژراوەکان بە گۆشەیەک جوڵی تەنە هاوێژراوەکان بە گۆشەیەک جوڵی تەنە هاوێژراوەکان بە گۆشەیەک ساز بۆیەوە ئەنجا نین چی یەکەین یاساکان هەمێن نووسین بزانین چی گۆڕانکاری کتێب لە جوڵی ئاسوویدا دایمە جوڵی ئاسووی یاسایەکمان هەیە ئەڵێن V ئەکس ئەکاتە دەلتا ئەکس لەسەر دەلتاتی واتە چی واتە این ئەکاتە چی خێرایی ئەکاتە لادان لەسەر کات بەڵام ئێمە وتومانە V ئەکس لە جوڵی تەنە هاوێژراوەکان بە گۆشەیەک ئەکاتە V ئینیشال کۆسانی تێتا واتە V ئەکس ئەکاتە V ئینیشال چی کۆسانی تێتا کەواتە لەبری V ئەکس دەتوانم بنووسم V ئینیشال کۆسانی تێتا ئەکاتە دەلتا ئەکس لەسەر دەلتا تی بێگومان ئەگەر ئەمە دوو لاوانی پێ بکەم دەلتا ئەکس ئەکاتە V ئینیشال کۆسانی تێتا زەربی دەلتا کەواتە توانی بە ئاسانی ئەم یاسایە لەبەر بکەیت لەبری هەموو V ئەکس یەکە بێ چی دابنی V ئینیشال کۆسانی تێتا چونکە V ئەکس نەما شیتەڵ یەکەین باشە یاساکان بۆ کورت بکەرەوە بەسەر چاو بۆتانەکەم بابگەینە سەر پرسیارەکان پرسیار شیکارەکەین چونکە تۆ ئەمە ئەم دەرسە دوای ئەمێنێتەوە و لەوانەیە بخرێت ناو یوتیوب و ئەبێ بە بناخە پێی بڕۆ ئێنج دوایی باسی ئەوانە بکەین چاوەڕێ بکەن باسیەکەین کاتە ئەم یاسایان لەباری ئاسۆییە لەباری جووڵەی شاوڵیان پێکنەری شاوڵی لەباری پێکنەری شاوڵیە پێکنەری شاوڵی خێراییەکە شاوڵی خێراییەکە ئێمە چوار یاساکەی نیوتنمان هەیە دیارە یاساکان ئەڵێین V فاینەڵ ئەکاتە V ئینیشال زایدن G دەلتاتی ئەم یاسایە بێ بچی ئەڵێین V وای فاینەڵ ئەکاتە وازەح دیارە V وای فاینەڵ ئەکاتە V ئینیشال ساینی تێتا بۆچی کردمان بە ساینی تێتا V ئینیشال ساینی تێتا چونکە ئەمە ئەمانەی ئێرە تایبەتن بە جوڵە لەسەر تەوەری وای واتە ئەم پێکنەرە دی وی وایش بریتی بوو لە چی بریتی بوو لە V ئینیشال ساینی تێتا کەواتە ئەڵێم V وای فاینەڵ ئەکاتە V ئینیشال ساینی تێتا زائدن جی دەلتا تی کەواتە ئەمە یاسای یەکەم کە بەکاربێنێت لە شیکاری پرسیارەکانە یاسایەکی تر V فاینەڵ دووجا ئەکاتە
في initial دوجا زائدا دو جي دلتا واي اما كاتتي الان في واي فاينال دوجا بوتمان لبدي في initial مادام ستولي اكسر في دولي واي في initial اكاكم في initial ساين ثيتا كواتا في initial ساين ثيتا بدوجا زائدا دو جي دلتا واي فاشان کوتای اسا دلتا واي یکسانه به وی اینیشال دلتا تی زائد ان یک لسر دو جی دلتا تی به دو جا او کاته بس ام وی اینیشال گوران کاری به سرایت اکین به چی گلین دلتا واي یکسانه به وی اینیشال ساین ثیتا دلتا تی زائد ان یک لسر دو جی دلتا تی به دو جا یک لسر دو جی دلتا تی بدوجا کارت خنکاری عزیز پیش اوی بچی تناو بابتا کهو تو ابی ام بناخانه شهرزابی واتا اما شهرزابی ام رسمی که لبناخو دستم پیه کردو باسی چیه که ابی بیزانی زایدن یاساکان بو ستوری یکس لگل چی لگل او یاسانی که بو پیکنری توری وای ابی که گورانکاری که لپیکنری وای رو اداو بهیشی ویگ لپیکنری یکسا رو نادد باشه اینجا قصه که اویه لچکات یکا ام گوشه ام گوشه هلدانه لچکات یکا و ابی زورتین لادانی اصویی ببره و بچی گوشه یک و اکات که زولینم بابی نوسن یا ساکن لی یو دیاره هیا اولا اینا بینو اتوان اسفادی لیفکن بەت لە چی گۆشەیەکە ئەم تەنە کە هەڵە درێ بە ئاسمانە لە چی گۆشەیەکە زۆرترین لادانی شاوڵی ئەبڕێ و لە چی گۆشەیەکە زۆرترین لادانی ئاسۆیی ئەبڕێت دیارە تا خوێندکاران جوان سەیری یاساکە ئەکەن ئێستا لە ڕێگەی کۆمپیوتەرەکە هەوڵدەم ڕسمەکانتان بابن ڤیدیۆکانتان بۆ بێنم ڤیدیۆکتان بۆ بێنم پێکەوە سەیری ئەو ڤیدیۆیە ئەکەین و تر کشد نامینه لموضوعی او گوشه یا که دا انرید اخو لچی گوشه یا که زورتری لدانی شاولی ابرید لچی گوشه یا کشتا کمترین لدانی شاولی ابرید بابلین اصوی زورترین لدانی اصوی لگل زورترین لدانی شاولی افو بای اوی که مشغولی ایرم باشه بزنم دست من رکه اید ویدیو که ما ایدی که اید مووی باشه تانلودس ویدیو پروژیکت ها موشید بزنم دست من رکه اید لیره اوکی سی دیاره بکن گرانی عزیز دیاره به ویدیو که سی دیاره کن استوازح دیاره او تنانه ای بینین که حال ادریت لوینه که اگر ببینی گوشه ای کامیان و اکات که زورتین لعدان ببره بگو من لگوشی چلوپین جا زورترین لادانی اصوی منه و تا که تگرم گوشی ثیتا اکسان به چلوپین چپلا او زورترین لادانی اصوی منه بی اما زورترین لادانی اصوی بریتیه لا چی بریتیه لا آر اگر ثیتا اکسان به چلوپین چپلا ایچ که تگر زورترین لادانی شاولی منه بید که تگر ثیتا اکسان به نوه او ام تنه راست و خوب بلو سر و حالا دره و زورترین لادانی شاولی منه بید او که تا ایچ چی داره چید ایچی زورترین بر داره چه که تگر ثیتا بریتی به لا نوه پلا اگر دقت به لا ویدیو که شازار به جوانی و بواسحی او تبینی اکره لگوشی چلو پینجا زورترین لادانی اسوی و لگوشی نوه تا زورترین لادانی شاولی باش استا
تەمەنتێبینیەکانمان باس کردووە. چەند یاسایەکمان هەیە، ئەم یاسایانە بریتین لە هاکی پرسیار، یعنی هاکی پرسیاری پێکرێ. زۆر بە وازحی ئێستا پرسیار حلەکەین و هاکەکانی شیە نووسین دەگەڵێ. هاکی پرسیار، پرسیارەکە فیزیا بەشی چەند جوڵەی تەنە هاوێژراوەکە؟ جوڵەی تەنە هاوێژراوەکان دیارە تەنها لە یەک پرسیاری نمونەی پێدا بابڵین نمونەی کتێبەکەیە. ئەم یاسایە یەک ناگرێتەوە، هۆکارەکەشی دوایی پێڵێم کە چییە. یاساکان بەم شێوەیە ئێچ ئەکاتە ڤی ئینیشەڵ دووجا، ساینی سێتە بە دووجا لەسەر دووچی. ئێچ بریتیە لە چی؟ ئێچ بریتیە لە ئەم ناوە لە کێ واتە ناوی چی؟ ئێچەکاتە ڤی ئینیشەڵ دووجا، ساینی سێتە بە دووجا لەسەر چی؟ لەسەر دووچی. لەسەر دووچی. ئەمە ناتوانی بە ئاسایی پرسیارەکەی پێ شیکار بکەی، بەڵام ئێچ بریتیە لە چی لێرەیە؟ بریتیە لە زۆرترین بەرزی کە تەنەکە بیگاتێ. یانەگە لە پرسیارا وای وت زۆرترین بەرزی شاوڵی کە تەنەکە پێی بگات. دیارە زۆرترین بەرزی شاوڵی ڕەسمەکەیمان کرده بوو پێشووتر، ئەم بەرزیە بریتیە لە ئێچ. بە ئاسانی توانی بەهۆی ئەم یاسایە ئێچە کاتە ڤی ئینیشەڵ دووجا، ساینی سێتە بە دووجا لەسەر دوو جی. بەڵێ، هاک بۆ ئەوە هاتووە کە بتوانی پرسیارێکی دوورودرێژ بە ڕێگەیەکی کورت ئەڵێن هاکردن. وای پێوتێ با ئینشەڵا بە خزمەتی پۆی دوانزە بگەی، ئەوە زۆر زۆر لە ڕوون ئەبێتەوە. باش، ئەجە دوای ئەوە چیمان هەیە؟ ئار. ئار چۆن دۆزینەوە؟ ئار وتمان لە ئێرەوە بوادانێت ئەمە خاڵی ئەی بێتە خاڵی بی. ئار بریتیە زۆرترین لادانی ئاسۆیی. ئار یاسایەکی هەیە، ئەڵێن ڤی ئینیشەڵ دووجا ئەکاتە ساینی دوو سێتە. بەڵێ، لە چیەوە هاتۆ ئەم یاسایانەش ئیشتیقاقی یاساکانی پێشووترن، یانی سەلمانی یاساکانی پێشووترن، بە کورتی یەکرێتە دەستە لە بەو ئەتوانێت پرسیاری پێشیکار بکە. ڤی ئینیشەڵ دووجا، ساینی دوو سێتە، ساین دوو سێتە، دابەشی چی؟ دابەشی جی. ئار بریتیە لە لادانی ئاسۆیی، زۆرترین لادانی ئاسۆیی. دوایە چیمان هەیە؟ تی یان دەلتا تی کێشەی نییە. ئەکاتە دوو ڤی ئینیشەڵ، ساینی سێتە لەسەر جی. ئەمەیان کاتی چییە؟ ئەو کاتەیە لای ئێوە وازە ئەبینرێت. خەکارانی عزیز، ئستەکەم لای خۆمەوە. باش، خراب نییە. کاتی چییە؟ دەلتاتی ئەو کاتەیە کە تەنەکە ئیخایەنێت تاکو لە سەرەتای هەڵدانیەوە، تاکو ئەگاتەوە ئەو شوێنەی کە تەنەکە ئەکەوێتەوە سەر زەوی. بۆ ناگە لە زەوی هەڵدرێت، تاکو ئەگات سەر زەوی، واتە کات لێرەوە هەتا ئێرە، زایدن لێرەوە هەتا ئێرە، واتە لەسەرەوە تاکو ئەگاتەوە شوێنەی خۆی. ئەوە ئەو کاتەیە کە ئیخایەنێ زۆر بە ئاسانی توانیت بەم یاسایە شیکاری بکەی و ئەو کاتەش بدۆزیتەوە. دیارە ئەمە تەنها بۆ دۆزینەوەی کاتەکە نابێ. بۆ نمونە تۆ ئار لێرە گەوتنی لادانی ئاسوێت، توانی ڤی ئینیشەڵی پێ بدۆزیتەوە، توانی گۆشەکەی پێ بدۆزیتەوە.